ئەمڕۆی live ەکەمان سەبارەت بە چیرۆکی وێنەییە بێت سەبارەت بە photo story بە مانای ئینگلیزیەکەی. لێرەیە ئەمەوێت تۆزێک باسی photo story بکەم بۆتان و لەگەڵیشیا باسی هەندێک لە ئەزمونەکانی خۆم بکەم سەبارەت بە photo story یاخود باسی هەندێک ئەزمموی ئافرەتان بکەین لە بواری photo story دا یاخود لە بواری فۆتۆگرافی بەگشتی لێرە ئەتوانین بڵێین سەرەتا photo story چییە بتوانین پێناسێکی photo story چۆنایی بکەین هەروەک ئەزانن هەمومان لە کاتێک کە لە قوتابخانە بووین وانەی ڕێزمانی کوردیمانە خوێند کاتێک مامۆستا ئەیوت ڕستە چییە ئێمەش هەمومانەماوت ڕستە کۆمەڵە وشەیە کە بەسەر یەکەوە واتایەکی تەواو ئەبەخشێت بە ڕستەکە لێرەشدا ئەتوانین ئەمە تا ڕادەیەکی باش تەتبیق بکەین بەسەر photo story دا کە لێرەدا ئەتوانین بڵێن photo story کۆمەڵە وێنەیەکە بەسەر یەکەوە مانایەکی تەواو ئایا بەو چیرۆکی کە تۆ هەتە ئەتوانین لێرەیە باسەکەمان بکەین بە چەند بەشێکەوانێ وەک وتم سەرەتا photo story مان پێناسە کرد دوای ئەوەش یینە سەر سەرەتای story یاخود مانای story بە تێر و تەسەلی چی ئەگەیەنێت سەرەتای photo story چیرۆکێکی نووسراوی هەیە یارمەتی گێڕانەوەی چیرۆکەکە ئەدات بێگومان هەر وێنەیەکی تاکی ناو چیرۆکەکە ئەویش خۆی ناوێکی هەیە ئەتوانین ناوی لێبنین caption کە پێڵێن caption نووسین بۆ story ەکە کاتێ ئەتەوێت دەستکەی بە هەر چیرۆکێک یاخود چۆنەڵی ئەو چیرۆکە لەو سەردەمەیە بێ یاخود لەو کاتەیە بێ کە کاتێ تۆ ئەتەوێت چیرۆکێک دروست بکەی چ بابەتێک گرینگە لەو کاتەیە کە تۆ ئەتەوێت دروست بکەیت ئەو بابەتەی کە مەسەلەن زۆر کات کەناڵەکان ئەخوازێ یا زۆر کات ڕۆژنامەکان وا ئەخوازێ کە تۆ بە دوای بابەتێکا بچیت بۆیان بێنیتەوانێ ئەمە هەر لە کوردستانە نییە ئەمە هەر لە هەموو جیهانە بەو شێوازەیە بەڵام لە پاڵ ئەوەشدا کە وەک بۆ نمونە ئەگەر باسی ئەو بکەین کە جەنگێک ڕوو ئەیات هەمومان ڕائەکەین بۆ ئەوەی کە فۆتۆی جەنگی بگرین هەمومان ڕائەکەین بۆ ئەوەی کە ئەو کەسانەی کە ئاوارە بن لەو کاتی جەنگەیە هەمومان ڕائەکەین ئەمانە ئەو story یانە ئەهێنینەوە یا ئەو چیرۆکانە هێنینەوە کە سەبارەت بە جەنگە بەڵام ئەگەر ئێمە دوور نەڕۆین لەگەڵیە ئەزانین لە هەمان کاتدا کە جەنگێک ڕوو ئەیات لە پاڵیشیا ژیانێکی تر هەیە ڕەنگە ئەویش هەر بەهۆی جەنگەوە بتوانیت چیرۆک لەسەر ئەوانیش دروست بکەیت من وەک بنار سەردار ئەمەوێت ئەزمموی خۆم لە بواری فۆتۆگرافی یاخود بواری photo story یە بخەمە ڕوو حەزەکەم سەتایەکی بچووک کە چۆن بنار سەردار دەستی کرد بە کاری photo story یاخود دەستمان کرد بەوەی کە خۆم بدۆزمەوە لە ناو photo story دا یەکەم کات ئەوە بوو 2011 سەتای دەستپێکی کاری من بوو لە فۆتۆگرافیدا ساڵێ بەر لەوە کە وەک هەموو کەسێک فۆتۆی هەموو شتێکمان گرت فۆتۆی دار و بەردمە گرت فۆتۆی هەر ئەڕۆشتم بە ڕێگایە و چرکەیەکم لە کامیرەکەمەوە هێناوە مەزانی ئیتر ئەبێ من ئەمە هەمووی بکەم لە ڕاستیشدا وایە چونکە تا چەندێک فۆتۆ بگری تۆ ئەو چاوت ڕایە لەگەڵەوەی کە چۆن گۆشەکان بناسیتەوانێ لەگەڵی هاتینە سەرەوەی کە بیستم لە ئاژانسێکی میترۆگرافی کە master class ێک هەیە سەبارەت بۆی کە چۆن photo story تۆ فێرەبیت یا چۆن photo story دروست دەکەیت لەوێ وەرگیرام لە master class ەکە هاتین مامۆستایەک دەرسی بە من وتەوانێ سەبارەت بە photo story چۆنایی پێکهاتەکانی photo story ئەناسیتەوە ئیتر دوای ئەوە هاتمە سەرەوەی کە تاواتی خۆم بدۆزمەوانێ وەکو کچێک وەکو یا هەر شتێکی تر ئیتر هاتینە سەر ئەوەی کە کە چۆن فۆتۆگرافیەکەم یاخود photo story ەکەم دەست پێ کرد ئەوە بوو مامۆسایەکی ئینگلیزمان هەبوو یاخود بڵێم مامۆسایەکی ئەمریکیمان هەبوو هات دەرسی photo story پێوتینەوانێت. بۆ هەموو ئەو کەسانی کە لەوێن. فۆتۆ ستۆریەکان ئەبوو ڕۆژانە ئێمە ئیشمان تیا بکردایە، ڕۆژانە بڕۆیشتینایە بۆ ئەو ناوچەیە یا ئەو جێگەی کە ئێمە فۆتۆ ستۆریەکەی تێ ئاکەین ئەڕۆیشتین وێنەمان ئەگرت و ئەمان هێنایە بۆ مامۆستاکەمان پیشانمانەیە ڕۆژانە ئەو لەگەڵمانە بوو بە بەردەوامی بۆ ماوەی دە ڕۆژ کە ئەیوت ئەم فۆتۆیە باشە یەکێک ئەیوت ئەم فۆتۆیە باش نییە یەعنی جاری وایە ڕەخنەکانی وای لێ ئەکردی ئەگوت من تەواو واز لە کاری فۆتۆگرافی ئەهێنم یعنی فۆتۆگرافی ئەوەنە قورسە من دەستم یاوەتێ بەڵام ڕۆژ بە ڕۆژ کە بەرهەمەکانی خۆتە بینیەوانێ و یاخود غەڵەتەکانی خۆت چاکردەوانە ئیترە گەیشتی بەو خاڵی کە تۆ نە باشترە واز نێنی باشترە بەردەوام بی. هەر یەک لە فۆتۆگرافەران یاخود هەر یەکێک لە ئێمە بە شێوازێک دروستی ئەەکەین photo story دروست دەکەین وەک ئەوەی کە هەریەکەمان لە ژینگەیەکەوە هاتوین و ئەو ژینگەی کە تایە ژیاوین زۆر کاری کردۆتە سەر چیرۆکەکانمان و ڕەنگە هەنێک کات ڕەنگدانەوەشی تیا بوو بێت. ئەتوانم لێرەدا چیرۆکێکتان بۆ باس کەم کە ئەوەیان چیرۆکی من نییە بەڵام لێرەیە حەزمە کرد تیشک بخەمە سەر یەک بابەت لێرەیە کە ئەویش ئەگەر بێت و ئێمە چیرۆک دروست بکەین ئەبێت زۆر گەڕانی بەدوایە بکەین زۆر تایە بخوێنینەوانێ بۆی بزانین چ بابەتێکمانەوێت تایە بکەین ئەبێ بگەڕێین لەوەی کە فۆتۆگرافەرانی تر ئایا سەبارەت بەو بابەتە کردویانە یان نا. لێرەیا من حەزەکەم ئەم پێنج پاوەنیەتان پیشان بەم کە ڕسمی پیاوێکی لەسەرە کە سەبارەت بەم چیرۆکە قسە ئەکەم. ئەمە وینستۆن چەرچڵی پێڵەن سەرۆک وەزیرانی پێشوی بەریتانیایە. چیرۆکی پشت ئەم فۆتۆیە کاتێک کە ئەیبینی پیاوێکە بە دەموچاوێکی زۆر ئەگەر خۆمان یا بە عەربیە بە کوردیانە پێ بڵێن عبوس و زۆر ترشاوی دیارە لەم فۆتۆیە کە ئەیبینین هەدەف و یا ئامانجی فۆتۆگرافەرەکە لێرەیە چی بووە کاتێک فۆتۆگرافەر یوسف کارش کە ئەم فۆتۆیی گرتووە فۆتۆگرافەرێک بووە کە لە ماردین لەدایک بووە بە ئەسڵ دایک و باوکی ئەرمەنین ئیتر هاتووە چیرۆکی ئەمەی کردووە لە ساڵی 1940 دا کاتێک کە چەرچڵ لە پەرلەمانی کەنەدا یەتە دەرەوانێ یوسف باسی فۆتۆکە بڵێن باسی چرچڵەکات ئەڵێ کاتێک کە چرچڵمان بینی چرچڵ دەموچاوێکی ترشاوی ناشرینی قێزەوەنی هەبوو لەو کاتەیە کە هاتە دەرەوە دیار بوو ڕێ نەکەوتبوون لەسەر چەند شتانێک کاتێک سیگارایەکی بەدەستەوە سیگارێکی کوبیە بەڵام لە فۆتۆکە بەدەستەوە نییە ئامانجی یوسف لێرەیا چی بووە لەوە بووە کە هەموو کاتێک ئەم چەرچڵە کاتێک کە فۆتۆی گیراوە لەلایەن فۆتۆگرافەرانی ترەوانێ بەردەوام سیگارەیەکی لەدەست بووە، بەردەوام بە یەک شێواز دەرکەوتووە، بەردەوام هەر هەمان فۆتۆیە و دووبارە بۆتەوانێ. ئەم هاتووە بۆ ئەوەی ئەم فۆتۆیە یاخود ئەم ئاکارەیە کردارەی ئەم کابرایە جارێکی تر دووبارە نەبێتەوە بۆی هاتووە جگەرەکەی لێسەنوە. ئەنجامی ئەم توڕەییەی هینیش چەرچڵیش لەوەیە دەرەکەوێت کە فۆتۆگرافەرەکە جگەرەکەی لێسەنیوە هەتاکو ئەم فۆتۆی بۆ بگرێت لە دواییە فۆتۆیەکی تری جارێکی تر ئەگرێتوانێت بەڵام ئەوان لە ئینتەرنێتا هەیە ئەتوانن خۆتان بە دوایە بڕۆن و سەیری کەن کە بزەیەک بۆ فۆتۆگرافەرەکە کات و فۆتۆگرافەرەکە لەویە چرچڵ بەوا شوبهێنێ کە ئەڵێ کابرایەکی ئەوەنە تووڕە بووە لەو کاتەیە کە وەک وا بووە هەستم کردو ئەم خوات یعنی ئەوەنە تووڕەیی پێوە دیار بووە هەرو وتم ئامانج لەمانە چییە لە فۆتۆیەک کاتێک کە پیشان ئەدرێت دائیمەن ئامانجێکی هەیە دایمەن چیرۆکێکی لە پشتەوەیە یەکێک لەو چیرۆکانەی کە ئەم بەو جۆرە دروستی کردووە ڕەنگە من بە جۆرێکی تر دروستی کەم یا تۆ بە جۆرێکی تر دروستی کەی بۆیە پێویستەکە هەر کاتێک ئێمە کەوتینە دروستکردنی چیرۆکێک پێشوەختە لەسەر بابەتەکە هەندێک ئامادەکاری بکەین هەندێک بە دوایە بڕۆین بە تایبەتی بشچینە ئەو شوێنەی کە ستۆرەکەی ئەمانەوێ ئامادەی لێ بکەین بەبێ ئەوەی کە هیچ فۆتۆیەک بگرین تەنها بڕۆ. بگەڕێ بەدوایە، بگەڕێ بەو شوێنە کە تۆ ئەتوانی لە کوێوە فۆتۆکانتی لێ بگری. لێرەیە ئەمە سەبارەت بە چیرۆکەی کە لە پشت ئەم فۆتۆیی چەرچڵەوە بوو.